گریانم لە دوای ئازارەکانم، کاتی ئەوە هاتووە خۆش بێتەوە ژیانم، ئەوەی کە خۆشی ئەوێم قەزای کەوێ لە گیانم، هەر کەسێ ڕقی لێمە بۆ ناو بلۆکەکانم، دەرم هێنا لە سینەم عەشق و دڵی جارانم، سەرکەوتنم بە کوێری چاوی ناحەزەکانم، قەد ڕابردوو نایەمە سەر زار و لێوەکانم، بەخوایە نەسپێرم دۆستە بێوەفاکانم. دەنگی دەهۆڵ و زوڕنایە لە پێش ماڵی لەیلایە، دەنگی دەهۆڵ و زوڕنایە پێش ماڵی لەیلایە، یاخوا موبارەکی بێ ئەوەی لای تۆ زاوایە، ڕێبینم زۆر خۆشەوێ ڕێژینی لەگەڵدایە. ئەی ئیتر نەتاکو ماوم فریو ناخۆم بە جوانی، ئیتر نایەڵم دڵێم عاشق بێ بە ئاسانی، هەڵام کرد کە تۆم ناویت، هەڵام کرد کە تۆم خۆش بیت، من هەڵە بۆم نەمزانی، وتم ناخیشی جوانە بە چوزانم کەوانی، من سەجا جار پێم وتی ئەڕۆم بێ من ناتوانی، وتم ئەگەر من بڕۆم کۆیلەی خەم و گریانەی، نازانم تا بەیانی پڕ لە ئازار و ژانی، ساڵیانی خاڵە ڕێبین ماچ دەکەم چاوەکانی، لەگەڵ ڕادەڵێم بەخوا بەند و گۆرانی، بۆ سەرۆ بۆ دارۆیە ناوی هەردووشیمانی، کوڕێ حاجی یاسینە وەلید بێ بە قوربانی، ڕێیە بۆ زەنگ نەمرن ڕێیە بۆ زەنگ نەمرن، بۆ تۆ بەسە و گۆرانی، بۆ ملازم ڕێبینە ئەمە بۆ نارێخانی، ڕاین ڕێژەی لێرەیە ڕەفیقی نەوەکانی. ئەی بەڵێنم بە خۆم داوە هەتا دنیا دنیایە لە خۆشەویستی دوور بم، چونکە هەمووی بەڵایە، باش ئەزانم کە عەشق خەم و گریانی تایە، هەرچی بۆ یارێ بکەی هەمووی ئەچێ بەزیایە، یەک پێکەنین و خۆشی سەد گریانی لە دوایە، بۆیە هەمیشە ئەڵێم ئێستا دڵ بێ هیوایە، وەکو پێشتر وتومە ئێستاش باوەڕم وایە، چارەی دەردی من تەنیا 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 لای خوایە. ئەمانێ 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 ئەمان ئەمان دەلالێکی ژە کوردی مەیەمان، گەراتی لە بۆ وارگەی دوکان کەرەمکە نزیک بەوە لە خۆمان. ئای سنمە بچینە دەرێ یارم لەبەر دەرگایە، بۆنی عەتری لا کۆزێ ئالە و بەژد و باڵایە، لە خوام دەکرد چەڵە بێن شەوێ خەڵاڵم وایە، شەمگەلێ خۆش دەوێ جارێ بۆ لای من نایە، یارم بۆچی نازانێ دڵی شەیری میدیایە، ساڵیادی ڕابینجانە بیپارێزێ ئەڵایە. ئەمانێ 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 ئەمانەوە دەلالێکی خودەی مەیەمان، گەراتی لە بۆ هەوارگەی دوکان کەرەمکە نزیک بەوە لە خۆمان. ئەیوە یەڵڵا. بەی من بەدی دێ ئاواتەکەم ئەبێ بە کامەرانی هەموو کات و ساتەکەم ئیتر دەرگای دڵی خۆم بۆ بەرقەبا دەکەم ئیتر ڕێکەم بە شاژن لەناو دڵات ماتەکەم گەر ئەو بێ کۆتایی دێ بە بەختە ناتەکەم پێی ئەڵێم هەرچی مەیە قوربانی باڵاتەکەم ئەو کابانی ماڵم بێ هەر خێر و خێراتەکەم ڕێژینم خۆش دەوێ ئەوە برا گەورەکەم ئەمانێ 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 ئەمانەومان دەلالێ لە کوردەی مایەمان گەراتی لە بۆ هەوارگەی دوکان کەرەمکە ڕابین وەرە وەلامان. ئای بژی کەسۆ بەو تەمەنەوە ڕابژی. گوڵ ڕەشماڵی هەڵدا ئەرە لە شاری مانا ئەرە ڕەشماڵی هەڵدا ئەرە لە شاری مانا ماچیە گوڵ مانێ ئەی میوەی مانا ئەرە یەزن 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 گوڵی یەزن سە مەرحەبا پیرێژێ دێنمە سەما تاکو ڕۆژی پێنجشەم هەڵا. هەی! عیشێتی کردومە خاڵی سەرچەند ناکا داوای ماچێ دەکەم ئەرێ بە قسەی من ناکا ئەی سەرۆم خۆش دەوێ ئەی کوڕێکی چاکە ئەی دارۆقەی ناکا با پێک پێک تێی بکە ئەی دارۆقەی ناکا با پێک پێک تێی بکە ئەها یەزن بڵێ یەزن ئەها یەزن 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 بڵێ یەزن سە مەرحەبا پیرە دەربە سەما یەڵا فیلە جاکۆکە بژی بژی ئەی ئەیوە ئەها ئەها. کورە لە دوورەوە هەیە لەو کەواشینایە لە دوورەوە کەواشینایە بڵێن بە جارێ زام و برینایە پێم وانییە لە لێوی ئامینایە ئاخ لە ئامینێ ئامین داقالایە ئاگری تێبەردام دارۆ بەو چاوە جوانە هەڵە هەڵە. ئەی کاتێ بەلەنجایە ئەڕوا ئەو دێنیە کاتێ بەلەنجایە ئەڕوا ئەو دێنیە دڵی هەزارایە لەبەر دەردێنێ دەردێنێ خاخوا قەدێ تۆیۆ لە من نەسێنێ یاخوا قەدێ تۆیۆ لە من نەسێنێ. بڵێ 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 دەبی دڵی دووقڵە بڵێ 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 دەبی دڵی دووقڵە يلا ولي. ئەرەوەی ئەگەر ئەو بێ بەی من تەواو دەبێ مەینەتم ئێستا بەس هەبوونی ئەو بۆتە خۆزگە و حەزرەتێم تەرخانی یەکەم بۆ ئەو شکۆیە زۆر غیرەتێم پێم حەیفە ڕۆژی سەد جار پێم ئەڵێم دێوانەتێم ئەو بۆ بە خۆشی و شادی لەناو دڵی لە دڵتێم ئەگەر ئەو کچەی من بێ باشە بۆ قیامەتم باشە بۆ قیامەتێم وەرە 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 دەبی دڵی ڕیکلام و کاری مۆدە و فاشیۆنە. ئەی بژی! ئەی من پێی دەڵێم ڕیاڵم، ئەو دەڵێ بەرشەلۆنە، من ئەڵێم میسی باشە، ئەو ئەڵێ مارادۆنا. ئای یارم دەڕوا بۆ بازاڕ، بەدوایە بەرە چۆنە، سەروی مامە تەها لەو چۆنە و چۆنە هەڵا. وای وای یەڵە وەری. يلا اسماعيل. ئەی لەسەر چی لێم تۆراوە، ئەو جوانە بەڵک چاوە، هاتوو چوو ڕۆشت و ڕێگای وەکو جارانەوە. ئەی چاو و برۆی نابینم چون برژان دەوری داوە، ئەڵێی سەرچاوی زەڵمە تیرۆر زەوری داوە. ئەی ساڵیا دەکەی ڕێڤینە، دڵیا دەکەی ڕاڤینە، پیرۆزبایی کراوە، ئەوەی بۆ تۆم کردووە بۆی کەس نەکراوە، بۆی کەس نەکراوە. ئەی کچەکە مەگە خراپە، چاوی زۆر لە سناپە، شەکە ڕەسم دامەنێ، چاوی چاڵەڵەکەنێ. ئەی کچەکە بە کامێرەوە گۆرانی مەڵێرەوە، ئێمە کەسین پێکەوە. ئەو دەسەتان خۆش.